انتخابات مجالس المحافظات اقليم كردستان الذي جرى. ئێوارەی 22 ئایر ڕاگەاندنی ئەنجامی هەڵبژاردننی ئەنجومەنی پارێزگەکانی هەرێم ڕای گشتی و میدیاکانی بەخۆیەوە سەرقەڵ کردبوو، بەڵام لە هەمان کاتدا بڵاوبوونەوەی هەواڵی فرۆشتنی یەکەم کاروانی نەوتی هەرێم بوو بە هەواڵی زۆربەی میدیاکانی جیهان. Yalnızca bir sivil toplum örgütü olarak ڕۆژی پێنجشەممە تەنەر یاڵدەست وەزیری وزەی تورکیا هەواڵەکەی بەم جۆرە ڕاگەیاند. شەوی ڕابردوو واتە شەوی پێنجشەممە هەناردەکردنی نەوتی هەرێمی کوردستان بۆ بازاڕەکانی جیهان لە بەندەری جیهانەوە دەستی پێکراوە. بۆ ڕۆژی دواتر تەنەر یاڵدەست لە لێدوانێکیدا بە تەلەڤیزیۆنی TRT تورکی ڕاگەیاندووە یەکەم کاروانی نەوتی خاوی هەرێمی کوردستان کە لە ڕێگەی هێڵی بۆری تازەوە گەیشتووەتە تورکیا و دەستکراوە بە هەناردەکردنی بۆ هەریەکە لە وڵاتانی ئیتالیا و ئەڵمانیا. هاوکات حکوومەتی هەرێمی کوردستان بە فەرمی هەواڵی فرۆشتنی یەکەم کاروانی نەوتی خاوی هەرێمی کوردستانی پشتڕاست کردەوە. بەپێی بەیاننامەیە کە کۆپیەکەی دەست کورساد نیوز کەوتووە، حکوومەتی هەرێم تێیدا ئاماژەی بەوە کردووە یەکەمین کەشتی نەوت هەڵگر کە بڕەکەی 1 ملیۆن بەرمیلی نەوتی خاوی هەرێمی کوردستانی تێدا بار کرابوو لە ڕێگەی بەندەری جیهانەوە بەرەو ئەوروپا بەڕێکەوتووە. حکوومەتی هەرێم ڕایگەیاندووە بە پشت بەستن بە دەستوری عێراق لە پێناو یارمەتیدان و پەرەپێدانی بەرهەمی نەوتی عێراق و سوودوەرگتن لە داهاتەکەی، حکوومەتی هەرێمی کوردستان بۆ یەکەمین جار نەوتی بەرهەمێنراوی خۆی لە ڕێگەی بۆریە نەوتیەکانی بەندەری جیهانی تورکیاوە گەیاندە بازاڕەکانی جیهان. ڕاشی گەیاندووە ئەمە یەکەمین کاروانی نەوتی هەناردەکراوی هەرێمی کوردستانە. سەبارەت بە داهاتەکەی، حکوومەتی هەرێم لە بەیاننامەکەیدا ئاماژەی بەوە کردووە داهاتی فرۆشتنی ئەو نەوتە لە حسابێکی بانکی لە هاڵک بانک لە تورکیا هەڵدەگیرێ و لە ژێر کۆنتڕۆڵی حکوومەتی هەرێمی کوردستان دەبێت و وەک بەشێک لە بودجەی هەرێمی کوردستان بە گوێرەی ئەو پشکە دەبێت کە هەرێم لە داهاتەکانی عێراق دەستی دەکەوێت بە گوێرەی دەستوری عێراقی. هەر لە بەیاننامەکەدا حکوومەتی هەرێم ئاشکرای کردووە کە بەردەوام دەبێت لەسەر سیاسەتی خۆی سەبارەت بە هەناردەکردنی نەوت بە شێوەیەکی سربەخۆ، بەڵام پابندبوونی خۆی دووپات کردوێتەوە بە گفتوگۆکان لەگەڵ حکوومەتی ناوەند بۆ گەیشتن بە ڕێکەوتنێکی هاوبەش. هەر سەبارەت بەو پرسە جین ساکی وتەبێژی وەزارەتی دەرەوەی ئەمریکا ڕایگەیاندووە پێویستە نەوتی هەرێمی کوردستان بە ڕەزامەندی بەغداد بفرۆشرێت. لە وەڵامی ڕۆژنامەنووساندا جین ساکی وتیشی پێشتر وتومانە هەناردەکردنی نەوت ڕەزامەندی حکوومەتی فیدراڵی عێراقی لەسەر نەبێت، ئێمە پەسەندی ناکەین. ڕاشی گەیاندووە لەسەر ئەو بابەتە لەگەڵ بەغداد قسە دەکەین. وتەبێژەکەی وەزارەتی دەرەوەی ئەمریکا لە درێژەی لێدوانەکەیدا وتی نیگەرانی ئێستای ئەو ناسەقامگیرەی بارودۆخی عێراقین کە ڕوبەڕووی بارودۆخێکی دژوار بۆتەوە. پێویستە لەسەر هەموو لایەنەکان یەک پارچەی خاکی عێراق بپارێزن، هەنگاوێک نەنێن بەرەو دابەشبوونی عێراق و زیادکردنی گژیەکان.